کەرتی تەندروستی گشتی هاوشێوەی کەرتەکانی تر بەرەو هەرەسهێنانی یەکجاری دەڕوات، ئێستا لە نەخۆشخانە حکومییەکان کەمترین خزمەت بە نەخۆش دەکرێت و لە بەرامبەر ئەمەشدا کەرتی تایبەت کە هی بەرپرسانە ڕەواجی پێدەدرێ. کاتێک تۆ نەخۆشخانەت دا و دەرمانی تێدا دەست ناکەوی دکتۆر لەوێندەرێ یانی کاتێکی کەمی درایتێ نەخۆشیی زۆری لەسەر شانە خەڵک ناچارە کاتێک چارەسەری لە نەخۆشخانەی گشتی ناکرێ پەنا بۆ کەرتی تایبەتە بە نەخۆشخانەی تایبەتە بە ئەویش بەڕاستی زۆر عجیب و غەریب پارە لە خەڵک وەرەگرن یانی بۆ لە خەستخانەی عملیاتێک بە ئەگەر بکرێ لە نەخۆشخانەی گشتی ئەگەر بکرێ ئەویش بە ملیۆنێک بکرێ بۆ لە کەرتی تایبەت بە هەشت ملیۆن بکرێ بۆ بە دو ملیۆن نەکرێ کاکە با سەدا سەد زیاد ببی بۆ لە سەتا هەزار نرخەکەی بخرێتە سەر بۆی ئەمە قۆرخکردنێکی وازحە ئەمەش دیارەکە بەشێکی هەرە زۆری ئەم نەخۆشخانانە هی خەڵکی دەستڕۆیشتووی ئەم وڵاتن هی بەرپرسانن یعنی ئێستا توانین نەخۆشخانە نەخۆشخانە ناوی دەستی لەسەر دابنێن بڵێن ئەمە هی فلان بەرپرسەیە بۆیە وای کردووە کە خەڵک بەڕاستی زۆر بێ ئومێدە زۆر بێتاقەتە لەمانە دڵنیابن ئەمەش بەو شێوازە بەردەوام بێت خەڵک تەحەمولی ناکا قەبولی ناکا خەڵک داوای گۆڕانکاریەکە جا بە هەر شێوازێک هەبێت. ئەبینین خەڵکەکی زۆر ئەمڕۆ وەزعی دارایی بەو شێوەیە نیە زۆربەی نەخۆشخانەکانش ئەبینین بە بە ئەهلی کراون یان نەخۆشخانەی ئەهلی زۆرە خەڵکی مەش داهاتی بەو شێوەیە نیە لەبەرەوەی بێ معاشیە قەیرانە یانی خەڵک ئیمکانیاتی ئەوەی نییە بچی چارەسەری خۆی بکا لە نەخۆشخانە ئەهلیەکان چونکە بارگرانیەکی زۆرە لەسەر خەڵکی فەقیر دکتۆرەکانش یعنی وەک پێویست ئاوڕ لە خەڵکی فەقیرەکان نادەنەوە بە تایبەتی ئەگەر تەماشان کە سەنتەری زۆر دروست کراون ئەو سەنتەرانە هۆکارێکن یعنی وەک بازرگانیەک لاتەوە بەڕاستی خەڵکەکە زەرەرمەندی یەکەمە بە پلەی یەکەم خەڵکەکە زەرەرمەندە. نەخۆشخانە تایبەتیەکانیش لەلایەن بەرپرسە حیزبیەکانەوە دانراون و بە ویستی خۆیان خەرجی لەسەر هاوڵاتیان زیاد دەکەن، بۆیە دواجار باری سەرشانی هاوڵاتیان لەم دۆخە سەختە دروستکراوەدا قورستر دەبێت. وەک ئەوەش بینین ئەو کۆرۆنایە هەندێک ڕاستی دەرخست کە مانەوەی نەخۆش لە نەخۆشخانەکان، نەخۆشخانە تایبەتیەکان شەوانە بە 500 هەزار و بە ملیۆن و بەوانەیە کە ئەوە هەموو بەتاڵکردنەوەی بەرچی نەخۆشە و هەروەها خەم و ئازار و مەینەتیەکانی نەخۆش زیاد دەکات. لە نەخۆشخانە حکومییەکانیش ئێستادا عەمەلیات بەس تەنها لە حاڵەتی فریاگوزاری ئەکرێت، بەڵام لە نەخۆشخانە تایبەتیەکان بە شەو و بە ڕۆژ ئەکرێت، ئەوە بەڕاستی وچێوەیە کە دوو دەروازە هەبن، دەروازەیەکیان سەلامەت بێت لە کاتی کۆرۆنا و لە دەروازەیەکی تکەشیان هیچ مشکلە نەبیت، کە ئەشبینین کۆرۆنا لە هەموو کوچ و کەلەبەرێکی ئەم کوردستانە بوونی هەیە، ئەمە یانی شتێکی نامەنتیقیە کە ئاوا بە وەزعی نەخۆشەکەن و هەروەها نەخۆش دووچاری ئەوەیەکەن کە پارەیەکی زۆر لە حاڵەتی نەخۆشیدا سەرف بکات. هەرێمی کوردستان ئێستا بەدەست دەیان قەیرانی جۆراوجۆری دەستکردەوە دەناڵێنێت، هەڕەشەی ڤایرۆسی کۆرۆناش ئەوەندەی تر دۆخەکەی خراپتر کردووە، هاوڵاتیان بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانیان نازانن ڕوو لە کام کەرت بکەن، بۆیە ئەگەری تەقینەوەی ناڕەزایەتیەکان بەڕووی دەستەڵاتداراندا ئەگەرێکی نزیکە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام.